سڵاوتان لێبێ خۆشەویستان چەند ڕۆژێکە کۆمپانیایەک لە شاری سلێمانی تەندەرێکی وەرگرتووە لە شارەوانی سلێمانی کەوا قەبرسانەکانی سلێمانی وەرگرتووە لە بەرامبەر دابینکردن و هەڵکەندنی قەبر و کۆمەڵی خزمەتگوزاری بۆ ئەو قەبرسانە 380 هەزار لە خاوەن مردووێک وەرەگرێ. ئێمە دەمانەوێ ڕای هاوڵاتیان وەرگرین لەسەر ئەم بابەتە بزانین تا چەند پێیان وایە ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتیان و دەچێتە خانەی خزمەتکردنی هاوڵاتیانەوە. لە کۆمەڵگەی کوردییا بینیومانە کاتێک خەڵک کەسێک کەسێکی لێ مردووە خەڵک بە خێرخوازی هاتوون هاوکاریان کردووە و قەبرەکەیان بۆ تەرتیب کردووە و بێ بەرامبەر. ئێستا بۆچی ئەم شتە دەدرێت بە کۆمپانیا یان بە هەندێک کەسی تایبەت؟ ئەمانە و چەند پرسیارێک لە هاوڵاتیان ئەکەین، ئێوەش بینەری بەرنامەکە بن. مردوەکەشی لێ مریە لەو سەریشەوە پارە لێسەن شتی وا بێت. ئەو بڕە پارەی لەو کەسانە وەرەگرێ بە هیچ شێوەیەک پێویست نییە. سان کەمر من ڕەسیفم بۆ چییە؟ خۆم قەبرم کردووە بە سێسە هەزار. جا خۆ هەموو شتێ هەر پارە بێ ئەمەش هەر پارە. هەتا هەناسەکەشی ماوەی کە کۆمپانیای با بەڕێوە. کابرا بە 50 هزار قەبر بۆ هەڵەکە لێژن بۆچی مەسرەفی جا خوا هەڵناگرێ لە شوێنانی تر مردوو هەر لە ڕای خوا قەبری بۆ هەڵەکەنن و ئەی نێژن ئەمە چیە کاکە وڵاتێکی پێشکەوتوین ئێمە ئەوە تەکسی ئەوە هەتا هەتا ئێستا 1500 پیا کردو ئەمە ئەمە حاڵە لە کوردستانە باشەوان دەڵێن خزمەتگوزاری بۆ قەبرەکە دابینەکەی خزمەتگوزاری چۆ کابرا نییە فەرموو کابرا نیەتی چی لەکە یاڵادی کە نیەتی 400 هزاری تێچێ لە کوێی بوو کوێی بوو باش ئەوان ئەڵێن ئەمە بۆی ئەمە کراوە بۆ بەرژەوەندی هاوڵاتیان. قازانجی هاوڵاتیانی تیا نییە تا حکومە لەسەر تەخت بێ هەر بۆ ئەوەی نییە بۆ هەموو شتێک هەر خراپە. یانی پێت وایە ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتی نییە؟ وەڵا لە بەرژەوەندی لە شوێنانی تر هەر بە بەلاش ئەینێن هەر بە بەلاش قەبرەکەی بۆ هەڵەکەن مەزرەمان ناوێ لێرە ئەمە چی کاکە ئێمە ینی دەوڵەت ئێمە کێ احتراممان پێ کاکە دەوڵەت بین دەوڵەتی چیت کابراایکی سوالکەری وەکو حکوومەتی عێراق پارە ئەگەر بینێرێ بۆ معاشخۆرەکانی نێرێ گەر نەبێ ناینێرێ کورد ئەبێ بە حکوومەت بەتەمای ببێ بە حکوومەت باشە بەڵام ئەگەر ئەمە لە بەرژەوەندی هاوڵاتیان نییە ئەی ئەم پارەی کە وەرەگیرێ ئەچێتە بەرژەوەندی کێوە؟ پارەی چی؟ پارەی ئەو قەبرەی کە 380 هەزار لێت وەرەگرن لە بەرامبەر قەبرەکەیە. بۆچی ئەی جا بۆچی ئەی؟ ئەی کۆمپانیاک هاتووە وەری گرتووە ئەڵێ من قەبر بەم شێوازە دابینەکەم بۆ ئەو کەسانەی کە ئەمرن. وەڵا وەڵا ڕۆژێک یەتە پێشەوە بێت لە حەوشەکەی خۆمان ئەممانێ ئەیبینیت. هەرێکەوە لە ماڵی خۆیان. ئەی لە ماڵ لە حەوشەکەی خۆمان ئەڵێم بمرن گەر ئاوا بڕوا تا دوو ساڵی تر ئەبێ کە تۆ ملیۆنێ ملیۆن بە ملیۆنێکیش قەبرەکە بۆ هەڵ نەکرێ و سەرکاری نەکرێ ئیتر بۆ وردە وردە گرانیش ببی ئارە وەڵا ئەی تەبعەن ئاوا بڕوا بە دیعایە ئەوروپی نیەمە ئەوروپا نامانگاتێ ئەو نە دەوڵەمەنین بە درۆ هیچیش نییە دی هیچ نییە هیچ نییە بەس ئەی چۆن بێ باشە ئەم ئەم شێوازی مرد و کفن و دفنە ئەم ئەم حکومەی کە ئێستا لەسەر کورسیە بڕوخێت و نەمێنێت و ئاشایشی بێت بۆ وڵات و ئامانە بێت ئیتر خەڵک بە دوای چیاگەڕێ خەڵک تۆ تۆ بە دوای چیاگەڕێ بە دوای واگەڕێ نانێکی ڕەحەت و ببێ بیخۆیت و معاشەکە وەرگری بە چاکی هەموو مانگێ نەفەوتێ و بەرژەوەندی باش بێت ئیتر چی تەوێت لۆ زیاتر ئینسان چییە ئینسان بەشی چیەکە نەخۆش کەوتی چارەسەر نەبێت چیەکەی ئەخە تۆ مردوەکەشی لێ مریە لەو سەریشەوە پارە لێسەن شتی وا بێت ئەوە سامی بۆ بە تیجارەت ئەمان دەڵێن ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتیان وەڵی قەت بۆ بەرژەوەندی هاوڵاتیان نییە بەرژەوەندی هاوڵاتیان تۆ لەو کاتە تەعزیە دەبێت تۆ بێ یارمەتی بن کۆمەکەکەن نەک تۆ پارە لێسەن شتی وا بێت هەر بەخۆ دەڵێم ئەی چۆن بێ باشە بەڕ وەڵی هەر بێ بەرامبەر بێتە کابرا قەبرەکەی بۆڵکەن و چۆنە بێ پارە لەسەگەن جاران ئەمان بینی لە کۆمەڵگەی کوردەواریە هەتا ئێستاش لە هەندێک شوێن ئەمە هەرماوە کەسێک کە مردوویەکی لێمرێ خەڵک هاوکارێکە خۆیان قەبرەکەی بۆڵەکەن و کفن و دفنیەکەن ئەی ڕەحمەتێ لێ بێت بەڵام ئێستا گەیشتۆتە ڕادەیەک تیجارەتی پێوە بەس ساغم ئێستا هەموو شتێ بوو بە تیجارەت وای لێ هاتووە هەواکەش پارە لێ وەرگرن. ئاوای لاتۆ ئێستا قەبرەکەشان کرد بە پارە. ئارە وەڵا قەبرەکەشیان کردو بە پارە نازم 300 هەزارە 380 هەزارە ئەوسا کۆمەکیشیان نەکرد یارمەتیان نای کە یەکێ مردوێکی دەبمردایە. کۆمپانیاکە ئەڵێ ئێمە خزمەتگوزاری بۆ قەبرەکە دابین ئەکەین. خزمەتگوزاری چیە ئەڵێ نازانم 24 سەعات کراوەیە و لە خزمەتی نازانم ئاوی ئێن و نازانم دار و درەختەکە ئەوی بۆ چییە ئەیەوێت. قەبرستانەکان ئێمە بینیومانە هەر خۆیان ئاوا سەوز بوون و زۆر پێویستی بە خزمەتیش ڕەحمەتی خواو لێ بێت نەوەڵا برا پێویست بەوە ناکات. بەڕاستی ئەمە کارێکی باش نییە. بۆچی باش نییە؟ ئاها لە ڕووی ئینسانەوە ئێمە کەسانێکی خێرخوازمان زۆر زۆرە. ئێمە لە مەنتقەی بازیان دانیشین هەر بۆ خۆمان حەفارەمان هەیە و فلاتمان هەیە هەرچی قەبرە ئەو مەنتیقەیە بەدەستی مە بێ بە بەلاش بووی هەڵەکەنین. خێرخوازیە. خێرخوازیە و ئاها کاتی وایە سەعات دوانزەی شەو تەلەفونەکان مردووێکە مرێ هەر کەسێک بێ و هەنی گەنجی خێرخوازیشمان هەیە هەم تابوو بلۆکەکەی و کۆنکرێتی ناوی نەکەشی هەمووی هەر ئەو گەنجە خێرخوازانە هەمووی ئەیکەن. باشە بەڵام ئەمان دەڵێن ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتیان کراوە ئەم حاڵەتە. بەرژەوەندی هاوڵاتیان لە چیایە؟ کابرا ئەڵێ من حەرەسی بۆ قەبرسان دانێم ئایا قەبرسان حەرەسی پێویستە؟ ئەو بڕە پارەی لەو کەسانە وەرەگرێ بە هیچ شێوەیە پێویست نییە. هەتا ئێستا قەبرسانەکان حەرەسی نەبوو و پێویستیشی نییە لە کاتێک هیچ پێویستێکی نییە یعنی قەبرسان هیچ پێویستی بە حەرز نییە. وەکو ئەڵێن من گوێم لە با بڵێین کۆمپانیاکە بۆ دەڵێ بەشێک لەم پارەی بۆ خزمەتگوزارییە بۆ قەبرەکە. خزمەگوزارییە من ئێستاکە ئەوتا ئەو قەبرسانە هەر کەسێک کە دارێکی بۆ خۆی لێدابێ هاتووە خۆیان دەبێ ئەو ئاوێکێدا باش نیە خزمەگوزاری قەبرسان چی هەیە ئەمە قۆرخکردنە بە هەموو کەلیمەیە بەڵێ بەڵێ قۆرخکردن. کەواتە ئێستا چۆن بێ باشە وەکو هاوڵاتیەک پێت باشە چۆن بێ هەروەکو جاران بمێنێتەوە یاخود نەخێر وەکو ئەم کۆمپانیایە شوێنەکانی تریش بدرێ بە کۆمپانیا؟ نا نەدرێ بە کۆمپانیا باشترە من بەلای منەوە چونکە ئەم موڵکە موڵکی حکومەتە کە بۆ میلەتەکەیەتی ئینسانێک کە ئەمرێ چی پێویستەکە تۆ بۆ خەم و پژارە و هەیەی پارەشی لێ بسەنن با لەو کاتەیە بە هیچ شێوەیەک نەدرێتە کۆمپانیا و ئینسانی خێرخواز زۆر زۆرە بۆ ئیشانە. کۆمەڵگەی خۆمان کۆمەڵگەی کوردەواری هەمیشە لەو کاتە بە هانای خەڵکەوە چوون هاوکاریان کردن وەکو جەنابت باست کرد لەو مەنتیقەی خۆتان بە خێرخوازی قەبرەکەیش هەڵەکەن. بڕوا بکە یانی بەر ناکەوێ شوێنمان هەیە ئێستاکەش یانی حەفارە ناڵن حەفارە بچێ بۆی هەڵکەنێ. ئەونە حەبە دەست هەڵەکەن ئەونە گەنجمان زۆرە ئەونە گەنجمان زۆر خێرخوازی خواخوان یانی خوان دوو خاکەنە سەڵ گرن و دوو خاکانس بوەشێن لەو قەبرەیە خێرێکیان دەستکەوێت ئەمە لە ڕووی خێرەکەوە لە ڕووی ئەوی تریشەوە بێنە سەر قەزەی پارە هەنێک کەس هەیە نەبوونە مەحەقەتە یعنی ئەو کۆسێکیەکەوێ کەسێکی لێ ئەمرێ کەسێکی ئازیزی لێ ئەڕوا لەسەر ئەوە شەو بێت وەستێکی بۆ بێن وڵا بڕیەوە پارەی لێ بسەنێ شتێکی زۆر ناخۆشە یعنی هیوادارم ئەم شتە جێبەجێ نەکرێت و وەکو پێشوو هەر بە ئاسایی بڕات و نەدرێ بە کۆمپانیام تەندەرە. هەر هەیە فەقیرە هەیە گەر یەک قەبر ملیۆنێکیشی بە بە کێشەی نییە بەس یەکی فەقیری وا هەیە 50 هەزاری پێ هەڵناسوڕێ زۆرینە فەقیرەکەی زۆرینە فەقیرەکەی ئەکسەرێ دەبێ حساب بکەی کە زیاترە بێ حساب بکەی نە کەمینە زۆرترین خەڵک ئێستا فەقیرە لەبەر مەعاش نییە نەداریە نا کێشە نییە پیاو ئەگەر هەر بێ مشکیلەی نییە براگەم بۆ مردوو هەچەنە سەر بکەی کێشەت نییە باشە بەڵام ئەوان دەڵێن ئێمە ئەومان بۆیە کردووە بۆ بەرژەوەندی هاوڵاتی بەرژەوەندی خەڵک ئەگەر 100 هەزار بێ کێشەت نییە لەوە زیاتر بێ گوناح باش ئێمە بینیومانە لە هەر لە کۆمەڵگەی کوردەواریە کاتێک کەسێک کەسێکی لێ مردووە چواردەورەکەی هاتوون بە هانایەوە هاوکاریان کردووە هەندێ جار خواردنیشیان بۆ بۆ سەردانیکەرانی پرسەکە وەرگرتووە و قەبرەکە هەر خەڵکەکەیش هەڵیکەندووە ئێستا ئێستا بۆچی نایانەوێت ئەم شتە بنێن؟ خۆی بەڕێزەکەم ئەوەی تەوێت سەر هینەکە نایاڵن نایاڵن خۆت هەڵیکەنی ئەوە کویاویانە بە کۆمپانیا کە لەبەرەوەی کەس ئیسفادەی لێ نەکا فەقیر ئەگەر یەکێ بێ چوار فەقیرەچێ بۆی هەڵەکەنێ بە بەلاش تەواو لە کۆنەوە هەروا لە کۆنەوە هەروا بوو بەس ئێسەوانی کەواتە پێت باشە چۆن بێ ئەم ئەم حاڵەتە چۆن بێ بۆ ئەوی نەچێتە بەرژەوەندی کەسێکی تایبەت ئێسا ئینسان کەمر من ڕەسیفم بۆ چییە؟ من دەڵێم بەشێک لە پارەکە بۆ خزمەتگوزاری قەبر خزمەتگوزاری قەبر کەمر هیچی ناوێ بەخوا بەس دوعای خێری بیە بە دوو فەقیرەوەی کە لێ دەسێن ئەو سەودە هەزارە سەد قاتیەوە باشە بیە بە ڕەسیف قەبری قەبری سەحابەکانمان بینیوە هەر سادە سادە نیچی هەر سادەیە بەڵێ بەڵێ هەڵبەسن بەس لەبەرەوەی کە ون نەبێ کە ئەو گۆڕە بمێنێ بزانێ لە کوایە کەسی و ئازیزی خۆی بزانێ لە کوایە خەڵک هەر بە بۆیاخێک لێی نووسیوە من ئێستا برام هەیە خوا عافوی کا مردووە چەند ساڵە زۆر هەر ناچمە سەر قەبران بە جایزی نازانم جایزەوەیە دوعاەکی خێری بۆکەی. دوعای خێر لە ماڵە سە قاتیەوە باشتر بی بۆ سەر قەبر. قەبر خزمەتگوزاری ناوێت. خزمەتگوزاری بۆ چیە قەبر؟ دارم بۆ چییە؟ هیچم ناوێ کە مردم هیچم ناوێ بەس دوعای خێر نەبێ. سعرەکەی زۆرە نا شتێکی باش زۆرە سعرەکەی زۆر دەور لە دەوری 100 تا 150 بێت کێشە نابێت. باشە ئێمە بینیمانە لە کۆمەڵگەی خۆمان کاتێک کەسێک کەسێکی مردووە چواردەورەکەی هاوکاریان کردووە خەڵک هاتووە بە خێرخوازی قەبرەکەیان بۆ هەڵکەندووە ئێستا بۆچی ئەمەیان کرد بە پارە بۆ ئەو ئەو شتە جوانەی کوردەواریان نەهێشتەوە ئەمشان کرد بە پارە و بە کۆمپانیەوە. وڵی خۆی ئەگەر هەر ئەگەر کۆنەکە بووە جێگە نابێتوانێت لەبەرەوە کە جێگە نابێتەوە بێ دنیا بەرەو پێشکەوتن دەڕوا بێت تەبعەن بە شێوازێکی سەردەمیانە ئیشەکە بکرێت و ڕێک و پێک بکرێت و نەک هەر کەس بخۆیەوە لە شوێنێکەوە سەومەت هین کە دیاری کا بخۆی بڵێ ئەو بۆ بن و یان نیشانی کە بڵێ ئەو بۆ بن بەو شێوەی بێ باشترە. کەواتە ئەوەی کە تۆ شتێکی جوانە ینی تۆ جۆرێک لە ڕێک و پێکی تیا بێ قەبر هەڵکەندن باشە حکومت بۆ خۆی نایە ئەم ئەمە بە شێوازێکی تەرتیب شوێنی قەبرەکان جیا بکاتەوە خەڵک بە ئاسانی بتوانێت خەبری دەست بکەوێت. ئەوە نیە حکومەت هاتووە یاوێتی بە تەندەر و بە هین پەرلەمان بە کۆمپانیای تر ئیشی 380 هەزار وەرەگرن. زۆرە 380 هەزار 380 هەزار زۆرە 150 بوایە باشە. کەواتە چۆن بێ باشە ئەم حاڵەتە بۆی هاوڵاتی زەرەر نەکەن؟ ئەگەر گوێ بکەن هەڵبەشێتەوە باشترە. یەکێ لەو شتە جوانانەی کە تا ئێستا لەناو کۆمەڵگەی کوردەواری ماوە ئەوەیە کاتێک کەسێک خۆشەویستێکی لێ مردووە لە دەست ڕۆیشتووە خەڵک و ناسراوەکانی هاتوون هاوکاریان کردووە، قەبریان بۆ هەڵکەندووە و بە هانایەوە چوون بەبێ بەرامبەر. بەڵام لە ئێستایا دابینکردنی ئەم یان پێدانی ئەم قەبرسانانە بە کۆمپانیایەکی تایبەت وەک هاوڵاتیان ئەڵێن خزمەت بە هاوڵاتیان ناکا بەڵکو خزمەتە بە کۆمەڵی کەسی تایبەت یان بە کۆمەڵی سەرمایەداری تایبەت کە دەیانەوێ ئەوە قۆرخ بکەن و ئەوەیش لە هاوڵاتیان وەربگرنەوە. ئێمە بەردەوام بین زیاتر هاوڵاتیان ئەدوێنین بەڵام ئەچینە لای ناوبڕێک و ئەگەڕێینەوە لاتان. لە دوای ناوبڕەکەوە سڵاوتان لێبێ دەمانەوێ لە هاوڵاتیان بپرسین لەسەر هەڵکەندن و وەرگرتنی پارە لە بەرامبەر هەڵکەندنی قەبر ئایا هاوڵاتان تا چەند پێیان گونجاوە ئەمە تا چەند خزمەتی هاوڵاتیانەکە بۆچی یانەوێ ئەمەیش بدرێ بە کەرتی تایبەت و کەرتی تایبەت قەبر هەڵکەنێ و پارە لە هاوڵاتیان وەربگرێ. تۆ مردوەکەشی لێ مریە لەو سەریشەوە پارە لێسەن شتی وا بێت. ئەو بڕە پارەی لەو کەسانە وەرەگرێ بە هیچ شێوەیەک پێویست نییە. سان کەمر من ڕەسیفم بۆ چییە؟ خۆم قەبرم کردووە بە سێسە هەزار. ئینجا خۆ هەموو شتێ هەر پارە بێ ئەمەش هەر پارە. هەتا هەناسەکەشی ماوەی کە کۆمپانیای با بەڕێوە. ئەجا خۆ هەموو شتێ هەر پارە بێ ئەمەش هەر پارە. باشە بەڵام ئێستا ئەڵێن ئەمە بۆ خزمەتگوزاری قەبرەکەیە. چاکوە خزمەت گوزاریەک لێ. باشە کەواتە بینیمانە ئێمە هەر لە کۆمەڵگەی کوردەوارە کاتێک کەسێک کەسێکی لێ مردووە خەڵکی چواردەوری خۆی هاوکاریان کردووە هاتون قەبرەکەشیان بۆ هەڵکەندووە و زیاتر بەدەم کەسەکەەوە بوون ئێستا وای لاتۆ ئەمەش چووە کۆمپانیەوە و پارە لە کەسوکاری مردۆکە وەرەگیرێ بۆچی ئەم ئەم شتە جوانەی با بڵێین کۆمەڵگەی خۆمان کە هاوکاریکردنی کەسوکاری مردۆک و ئێستا ئەمیشان کرد بە پارە و بە کۆمپانیا. ئێستا وای لێ هاتووە هەموو شتێ بێ بە کۆمپانیا وای لێ هەموو شتێ بێ بە کۆمپانیا جاران کەسێکە مرد پێشەوەی کابرا بیشوا لێوە خەڵک هەمیاوە بۆ هاوکاری ئیشتا کابرای مردوو نەشۆرابوو ئەم لێرەوە قەبر هەمی حازر هەڵکەنرابوو بە خێرخوازی بان بە خێرخوازی تیا شابوو لێرە خەڵک بە پارە هەڵیەکەن بە 15 20 هەزاری تیا شابوو بە لە ڕێی خوار پێشتر قەبرەکەیان بۆ حازرە کرد ئێستامان هەموو شتێکیان کردووە بە پارە هەموو بووە بە کۆمپانیا ئاو کارەبا بەتاوان هەمی کەم بەکارە کۆمپانیاکە دەڵێ من گوێم لێگرتون دەڵێ بەشێک لەم پارەیە بۆ خزمەتگوزاری قەبرەکەی جا ئەیکەن قەبر خزمەتگوزاری بۆ چیە سەرەتا وەڵا پێویست ناکا کەسی مردووە تا خۆی هەمووی دار لە پەنای قەبری خۆیان ئەنێ خزمەتگوزارێکی باشی بۆ کە ئاوی بۆ داناوە هەموو جومعەیە سەردانیەکە ڕۆژانی کەش بگرە ئاسایی دوانیوەڕوان سەردانیەکە خۆی خزمەتی قەبری خۆیەکا بە جوانی کەس و کاری. کەواتە تۆ پێت باشە چۆن بێ ئەم حاڵەتە بۆی هاوڵاتی زەرەر نەکا؟ لە حاڵەتێکا کەسێکی لێ مرد بتوانن بە ئاسانی قەبریان دەست کەوێت بۆ کەسە مردووەکان. پێم باشە ئەگەر شتێکی وا بێ شتێکی کەم بۆ خزمەتگوزاری بێ ئەو کێشە نییە بەس 400 هەزار هەر زۆر زۆرە. یانی پارەیەکی پارەکەی کەم کەنەوە. 25 هەزارێ ئاوا بۆ چەند کەسێ دانرێ بۆ خزمەتگوزاری 25 هەزار بسەنێ کافی. خۆم قەبرم کردووە بە سێسە هەزار خۆم قەبرم کردووە بە سێسە هەزار بۆ مردووی خۆم. سێسە هەزاریان لێ وەرگرتووە؟ سێسە هەزاری ڕێکم ماوە بۆ مردووی خۆم. تێگەشتی؟ ئیتر ئێستا کە کۆمپانیاکە زینوو بۆتەوە شتێکی ناشیرینە قانونێکی جوان نییە کوڕەکەم بۆچی ئەم کۆمپانیای چیە یعنی باشە بەڵام ئەوان دەڵێن ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتی کردووە. بۆ خوا بۆ بەرژەوەندی وڵاتی هاوڵاتی هیچ شتێ ناکا ئەم حکومەتە تێگەشتی هەر دەزەنێتە بینەقاقای من و تۆ مان خنکێنێ تێگەشتی ئەی بۆ چەند ساڵە ئەم کۆمپانیایە نەبوو بۆ نەهاتن باشە سەرقەبرانەکە زۆر پاک و تەمیزە یەکێکیان منم خۆم فەقەراتمە ئینزیلاقی قاچمە هەموو جمعەیەک بە تەکسیم و بە تەکسێ ڕمەوە لەبەر خاتری قەبری باوک و دایکەکەم پاک بێ پاکیەکەنەوە خزمەتیەکەن بەس ئەم حکومەتە زانچی هی ئەوەیە هەر بیان خەیتە ژێر زەمینێکەوە خانوو بی بەسەریانە باشە پێت باشە چۆن بێ ئەمە بۆی هاوڵاتی زەرە باوا بێ کوڕی من چۆنە چەند وەختە باوا بێ ئەو قەبر هەڵکەنی لەوێ قەبر هەڵەکەنێ چیەکات ئەوی بە پارە نایکە ئەویش بە پارە ئەیکا بەس بۆ قوتی عالەمە بڕن یعنی هەر سەر قەبرانەکە مابوو پەلاماری بن. ئێستا ئەو ئەو کەسانێکی کە لە قەبرستانەکانە قەبریان هەڵەکەن ئەوانیش ناڕەزاتیان دەربڕ وتیان کۆمپا وتیان کۆمپانیاکە ڕستی ئەمەشی بڕی بالفعل ڕاستە بالفعل ڕاستە ڕسقی بازاڕیان بڕیوە بڕۆ بازاڕ بزانە کاسبی هەیە من براکانم لەوێن کوڕەکان کوڕەکەم لەوێ ئەم هەموو عالەمەکەم لەوێیە باشە نە خەیاتیان هێشتووە نە ئیشی تەڕیان هێشتووە چیان هێشتووە هیچیان نێشتووە هیچ شتێکیان نێشتووە تێگەشتی معاشیان نەهێشتووە. ئێمە بینیمانە لە کۆمەڵگەی کوردەواری خۆمان کاتێک کەسێک کەسێکی لێ مردووە خەڵکەکە خۆی هاوکاری کردو قەبرەکەیان بۆ تەرتیب کردووە بەڵام ئێستا بۆ نایانەوێت ئەم هەندە شتە جوانەی کوردەواری کە خێرخوازی و هاوکاری کردوون بەدەمەوە هاتنە بۆ نایانەوێت ئەمەش بمێنێت؟ کوڕەکەم ئەزان چی ئەمە میللەت قڕانە ئەها ڕۆژێک یاڵێ قڕەبی ئەمە بە دار و دەستەکەی خۆمان جاشەکانی خۆمان تێگەشتی لە برسان مردوەکانی خۆمان هەمووی پێگەشت مادەم پێگەشتووە قەبەکە بە من و تۆیە کوڕی من ئەمان خۆن باشە هیچ شتێکیان نێشتوە لە دنیاە هیچ شتێکیان نێشتوە خەڵکەکە هاوار بۆ کێ بەرێ پەنا بۆ کێ بەرێ بۆخوا بۆخوا ئومێدت نییە بۆمانە چاک بن؟ ئومێدم ئەوەیە ئیشەڵڵا بە ئیزنی خوا بە ئیزنی خوا من چەند جارێک یعنی مناقەشەی سەدام بۆ بە توش مایە سەدام قەت ناڕوخێ ئەو سەدامە ڕوخە باشە تۆ بڵێ ئەمانە نەڕوخێن خۆ فەرقی سپیەکە و ڕەشەکە نییە بەڵام ئیشەڵا ڕوخێن بە ئیزنی خوا. بەس ڕۆژەکەمان وای لاتوە زۆربەی شتەکان هەمووی بۆتە پارە زۆربەی یعنی زەلامە شارەزان بڕاتە بێ ئەگەر بژێ فڵان کەس بیکوژێت ئەگەر وە دەستی خۆی بێت بڵێ کاکە وە سەد دەفتەرە بڕە فڵان کەسم بۆ بکوژە بەس ئێمە کەسێک گابانی سەرمان و ئەوە نایەڵێت الحق ئەنجا زۆربەی شتەکان بۆتە پارە براکەم باشە ئێمە لە کۆمەڵگەی کوردەواری بینیومانە کاتێک کەسێک کەسێکی لێ مردووە خەڵک خۆی بە خێرخوازی قەبرەکەی بۆ دابین کردووە. بڕواتە بێ من یەکێکیان خۆم هەر لە ناو کوردی خۆمانە دای لێم بۆ کوشتن بنوڕم کات خوای گەورە هەڵمیساندەوە یەکەم جار ژیانیان تێکدام ماڵەکەیان تێکدام دو ماڵیش دروستم کرد هەر تێکیان دا لێم ئێستا سێ ماڵم دروست کردووە سوور ئەزانم خوای گەورە ئەم جارە نییە ڕسوایانەکە ئەوە جارم جارە جارێکیان ئەوە جارێک کۆرۆنێکیان ناردە خوای گەورە ئەم نەخۆشین تاعون هاتووە سەری لێ شاواندوون هانی تر ئەگەر من بمرم یان نەمرم ئەوان چیان دەسەکەوێت ئەو وەکو وتم لە کۆمەڵگەی ژیانی قبر وەکو قبر ئێستا لێرە بەڵێ حالێن ئەڵێن بەڵێ بە پارەیە قبرەکە بەس گوناحە ینی تۆ هەر حرامیشە حرام من من بە پێی قانونی خۆم حرامە پارە وەرگردنی قبرۆمانە حرامە نابێت هەتا هەڵی کەنیت هەڵکەندنەکەی ئیتر ئایا وە حەفارە بێت ئایا وە قوڵنگە بێت ئەم شتانە هەمووی حەرامە. باشە لە کۆمەڵگەی خۆمان بینیومانە خەڵک هەر بە بێ بەرامبەر قەبریان بۆ خاوەن مردووەک هەڵکەندووە بە خێرخوازی تەرتیبیش بۆ هەتا ئێستەیش هەرچەند کەسمان لێ مردووە قەبرسانەکان ئاوا بوون بەس ئێستا بۆ نایانەوێ ئەمە بمێنێ و ئەمەیشان کرد بە پارە و بۆ کۆمپانیا بۆ بەرژەوەندی هەندێک کەس. لە دوو شوێن بە پارەیە لە هەولێر لە سلێمانی ئەم دوو شوێنە من پێی بزانم بە پارەیە قەبر هەڵکەم دۆمانە. بەڵام ئێستا ڕێژەکە زیای کردووە بۆ 380. بەڵێ بەڵێ قوربان گیان خۆی ئیستا قەزیەی بێژم بۆ هەتا وەکو بڵێین بازیان پیرەمەگرون شوێنە عەشایەرەکان مەنتیقەی گەرمیان هەر پێیان عەیبە باسی پارە بکرێت بۆچی ئەو خەڵکە خۆی شەخسیاتێکی هەیە لە ناو خۆیا فەقیریشە جاری وای حەماڵیەکە تەلەفۆنی بۆ تێ فڵان کەس مردووە یەکسەر ئەڕوا تەواو ئەو هاوان قەورسان و هەقی نییە باسی پارەش ناکە پارەی چی عیبە حرامە حرام برا جوانەکەم یەکیا خۆم گەرمیانیم باشە ئێستا ئەڵێن ئەمە ئێمە خزمەتگوزاری بۆ قەبرەکە دابین نەکەین کۆمپانیەکە وا دەڵێ دەڵێ من خزمەتگوزاری بۆ قەبرەکە دابین نەکەم ئایا قەبر خزمەتگوزاری برا پێویستە جوانەکە من یەک قانونی تر هەیە لێرەوە یەک شت دێ من و تۆم نەوتووە کێل بۆ قەبر گوناحە ئەو قەبرەی کە دروست ئەکرێ منێکیان خۆم ئەگەر مردم ئاواتی خۆم ئەوەیە بەس خۆڵەکە بێت بە پێی خۆڵەکە بەڵێ بەس خۆڵەکە برام ئەمری خوای کردووە چەند جار هاتەتە خەوم قەبرەکەش هاتەتە خەوم بەس خۆڵەکە هاتەتە خەوم چونکە نابێ کێ لەمانە من پێم باش نییە وانم خۆی مردووە زانی چۆن برایزەکەم کابرا مرد لە دنیا دەرەچێت ئیتر خۆ تۆ ئیتر بڵێ تۆ زانم گێلە نییە بنووسی لەسەری ئەمە بنووسی ئەو بنووسی ئەمانە هەر گوناحە کەلیمە ئەڵڵاش بنووسیت کەلیمەی ئەڵڵا بڵێ ئەو مردووە خوا عەفوی کات دوعای خێرێک بۆ ئەو هەموو شتێک ئەو مردووە خۆی تەقوایەکی هەیە ئیتر پێویست ناکەوە تۆ وەڵا لەسەری بنووسیت یا فاتیحا بنووسی یا شتەمانە قورآن ئەم شتانەی کەلیمەی قورآن بنووسی لەسەری گوزاری ناوێت بەڵێ بەڵێ خۆی برا جوانەکەم من یەکێکیان خۆم بانگی دا لە ماڵ بێت یان لە مزگەوت بەس زۆربەی لە کاتەکان لە مزگەوت نوێژکەی باشە چونکە خوای رب العالمین هەنگاو و هەنگاو وە خێر بۆ دەنووسێت قوربانە بمیتر واللهی خوای گەورەش ڕەحمان لێ بکا و داواکەم لە خوای گەورە لە شوێنێکا بمرین واللهی کاکە ئەم پارە و شتۆمانەی تیا نەبێت چونکە گوناحە ئەوە بەرژەوەندی هاوڵاتیان نییە ئەگەر بەرژەوەندی هاوڵاتیان بێت لە 200 لە 200 هەزارەوە نابێتەوە بە لە نزیکەی 400 هەزار یان ئەڵان قاش کاشی مەڕوەنی بۆکە ملیۆنێک و 200 ئەم خەڵکە پارەی لە کوێ بوو ئێستا ئەو کوتۆ وەکو تۆ وتو ئەو کەسانی کە قبر هەڵەکەنن ئەوانیش ناڕەزایەتیان دەربڕوتیان ئێمە بە 200 هەزار هەڵیەکەنین ئێستا ئەمان کردیانە بە 380 هەموو شتێ بۆ بە کۆمپانیا کۆمپانیای حیزبایەتی کۆمپانیاکەی حیزبایەتیە. کەواتە بەرژەوەندی هاوڵاتی نییە بەرژەوەندی کەسێکی تایبەتە. کەسێکی تایبەتە. لە کۆمەڵگەی خۆمان بینیومانە خەڵک زیاتر بە هاوکاری هاتوون قەبرەکان هەڵکەندووە و پارەیشیان نەویستووە. بۆ بۆ نایانەوێ ئەم شتە جوانانەی کوردەواری بمێنێت؟ ئەو شتی کوردەواری هەر نەماوە ئەوە بەرەو بەرەو کاڵبوونە ڕوە. بەرەو کاڵبوونەوە ڕوە. پێت باشە چۆن بێ ئەم ئەم حاڵە؟ وای لێ بەسەر هاتووە ئێستا خەریکە وەکو ئەوروپای لێ بێ ئەوروپا چۆن خەڵوز کە وەکو خەڵوزی لێ ئەڵێ با بیستێ بیکەنە ناو قوڕیەکەوە ئەوای لێ خەریکە بۆ وای لێ بەسەرێ. باشە کەواتە تۆ پێت باشە چۆن بێ ئایا ئەم کۆمپانیایە بمێنێتەوە و دەعم بکرێ یاخود نەخێر هەر وەکو جاران؟ هەر وەکو جاران بە وەکو جاران چۆن بەکارهاتووە قەبەڵکەن و ئەم شتانە هەر وەکو جاران بێ. وەڵی بە نسبەتەوە خەڵکێکەیە کەمێک دەرامەتە یعنی توانای هیچی نییە بیبا بەڕێوە. ئەمڕۆ وەزعەکەم بێ معاشیە وەزعی کەم دەرامەتی خەڵک ئیشی نییە هەنی بەڕاستی 380 هزاری زۆرە باشە بەڵام ئێمە لە کۆمەڵگەی خۆمان بینیمانە زۆر جار هەر خەڵک بە خێرخوازی خەبرەکان هەڵکەندووە و هیچیان نەویستووە بۆ نایانوێ ئەم شتە جوانانەی کوردیواری بمێنێتەوە کە هاوکاریکردن و جۆرێک لە خێریشە ڕاست دەکەی خۆی لەسەرێکەوە وایە بەس لەسەرێکیشەوە زۆر باشیشە زانی بۆچی خەڵکێکەیە کەسی نییە لە کەسی نییە بیشارێتەوە بینی ئەبێ شارەوانی دیبا بینە بەس ئەگەر پارێک خۆی پارێک پارێک بیا باشە ینی ئەمڕۆ هەڵبەستنی قبرێک 250 سازاری تێچێ لانی 500 زاریشی تێچێ بە مەڕمەڕ و ئەوانە وایان کەواتە تۆ پێت باشە چۆن بێ ئەم ئەم حاڵەتە وڵی خۆی تا حدێک باش بەس سعرەکەی بێن نەخوار و عیبینە سعرەکەی زۆرە سعرەکەی زۆرە لە چەند نابێت سعر باش 150 هزار باش 150 تا 200 هزار ئێستا قەبر هەڵکەنەکانیش ناڕەزایەتیان دەربڕی وتیان ئێمە بە 200 هەزاریش هەڵمان کەندووە هەر کەسێ ویستبێتی ئێستا بۆ کۆمپانیا کردوێتی بە 380 هەزار و ڕزقی ئەمانیشی بڕیوە چونکە ئەمانی ناوێت. ئەمڕۆ حکومەت ئینتە ئەمڕۆ هەموو شتێک حکومەت نییە کاکە هەموو شتێک کۆمپانیاکان دەستیان بەسەرا گرتوویتی خۆ تۆ حسابی چیەکەی هەموو شتێ هەتا هەناسەکەش ماوەی کە کۆمپانیای با بەڕێوە کۆمپانیا چییە تۆ بۆ خۆ دەزانن کۆمپانیا خۆی خەڵکی فەقیر نیە. نەوەڵا هەی خەڵکی دەوڵەمەند و سەرمایەدارن. وەڵا هیچ لە بەرژەوەندی هاوڵاتیان نیە برای گیان چی لە بەرژەوەندی هاوڵاتیانە کابرا قەبرەی نێژێ ئەسڵەن هەڵبەستەکەشی گوناحە یعنی وامان لێ هاتوو ئێمە هەموو مردەی خۆ بێتەوە بۆ لادێکانی خۆی لەوێ باو و باپیر و هەمی لەوێ هەمی باتەوە بۆ لادێکان بۆ لای کەسوکاری خۆی لەوێ نێژێ و هیچی تێ ناچێ و نە هەڵێ بەسێ و نە پارەی تیا سەرفەکا و بەخوا باشتریشە. ئێمە لێرانە بێ بە فەردەنە و پارە لێزن با بە عەرز عەرزی خۆیان پارە لە کێزنی ئەمە هەین بۆ پارە لەم وڵاتە حەچی بکەی بۆ پارە تەنانەت ڕێگەوبانەکەشیان کردووە پارە بۆ دا. پارەی کاتێ خانووەکەی تو پارە قیرانیشی لێ سەنی. هەمووی لێ سەنی. ئاسە بچوو خانوویەک ڕێ عەرزیەک ڕێ کۆڵ پارە لێ سەنی. حەزەی خانووێ دە جا بەرۆبەری بێگە دە جا پارە لێ سەنی. پیشی فرۆشی هەر لێ سەنی. هەمووی لێ سەنی. هەمووی بۆ پارە. باشە ئێمە بینیومان لە کۆمەڵگەی کوردەواری خۆمان کاتێک کەسێک کەسێکی مردووە خەڵک بە هاوکاری بە خێرخوازی قەبرەکەیان بۆ تەرتیب کردووە. واڵا ئەسە باشە بۆ خوا نایە مار وایە. باشە بۆچی ئێستا ئیش لەسەرەوە کرێ کە ئەم شتە کوردەواریە جوانە هەم خێریشە هەم جۆرێک لە هاوکاری کۆمەڵایەتی یەکترە بۆ نایانوێ ئەم شتانە بمێنێ؟ براگیان ئەمان ناتوێ خێر لە وڵاتەکە بمێنێ نا نایانەوێ ئەجنا ئێمە چەنە مردوومان مردوو خۆمان هەڵناکەندووە تەنانەت لەم سەقەرانەش کە مردووە مەگە مەجامان نەبوو بێجنا کەسوکاری خۆمان هەمی ڕۆشتووە بە خاکەناز و پاش هەڵی کەندووە و ناشومانە بە پاک و تەمیز. تا ئێستا نەمان بینیوە کەسێکیش ئەگەر هیچ کەسێکی نەبووێ هەر خەڵک خۆی بۆ هەڵکەندووە. هەر خۆی لەبەر خۆی کابرا خێر بۆ خۆیەکا بۆ قیامەتی خۆی. قەبرەکەشی بۆ لەگەڵ جوان شاردۆتەوە نەک ئێستا قەبری بۆ حازەکە نازانین دوو مەترە مەتر و نیوێکە بۆ دابۆشێ و بەخوا وەک باسی قەناڵ چونە ژوورەکەی بە پارەیە نازانم وایە وانییە ئەوەشیان نازانم وایە. باشە قەبر خزمەتگوزاری پێویستە وان هیچ خزمەتگوزاری ناوێ ئەسڵەن لە شەرعا هیچ دروست نییە کە هەڵیشی بەست جا چ جای ئەوەی بێی بە حساب بە کاشی بۆ بڕە چی بۆ چی ڕێزەنی تۆ ئەو خۆی و کردەوەی خۆی کە چۆ قەبرەوە. کە ئەو بەرژەوەندی هاوڵاتی کە باسەکەن ئەڵێن ئەمە بۆ بەرژەوەندی هاوڵاتی لە کوێ ئەو بەرژەوەندێکی تیانێ غەری پارە خواردن نەبی ئەجنا چی بێژەقا بێ بۆ کۆمپانیا ئەو دەرگای کەرەوانە دەرگای قەبرستان تازە کەرەوە کابرا مردوەکەی لێ مرد حەفارێ با بۆیڵەکەنێ خۆی شارە دەوانێ حەفارەکە بە 50 70 هەزار بۆیڵەکەنێ چی بێژەقا 350 هەزار با و بە ئاڵێ بێکا گشت هەندێک کەس دەڵێن ئێمە ئەگەر 380 هەزارەکە هەبێ یکەین بەخێر بۆ مردووەکە نایدەن بە کاشی و بە قەبر و واڵا وایە ڕاست ئەیکا حیوانێکی بۆ کا بەخێر یا کورا خۆی پێشێ مرێکا بەخێر بۆ خۆی بەسە وای لیا تۆ کابرا سێ سازا لە کوێ بێنم وەڵای بە تۆ بۆ لادێی خۆی دیارە نادا. هەموو کەسانی کە هەتا ئێستا قەبریان هەڵکەندووە و هەم هاوڵاتیان بە گشتیش بەرژەوەندی خۆیانی تێدا نابینن بەڵکو دەڵێن بەرژەوەندی کۆمەڵی کەسی تایبەتە و قەبریش لە دینی ئیسلاما هیچ پێویستی بە ڕازاندنەوە و بە خزمەتگوزاری نییە بەڵکو شتێکی سادەی بۆ بکرێت و ئەوەی کە دەمێنێتەوە بۆ مردووەکە تەنها و تەنها کار و کردەوە چاکەکانیەتی. خوای گەورە لە مردووی هەموو لایەکمان خۆش بێ پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.